کۆماری ئیسلامی ئێران دەڵێ لە ئاکامی ئەو بوومەلەرزەیی هێزەکەی پێنج جولەدەدا حەوت بووە بە پێوانەی ڕەختەر، سێ کەس مردوون و نزیکەی 200 کەس بریندار بوون لە باکووری ڕۆژهەڵاتی ئێران. درەنگانێکی شەوی شەممە لەسەر یەکشەممە وەک ئێران دەڵێ بوومەلەرزەکە لە شارۆچکەی پیشقەڵای داوە کە ناوچەیەکی کشتوکاڵی نزیکە لە سنووری تورکمەنستان و ژمارەی دانیشتوانەکەی نزیکەی 2000 کەس دەبن. بەهۆی بوومەلەرزەکەوە وزەی ئەلکتریکی براوە و راپۆرتەکان ئاماژەش بە داڕمانی ژمارەی باڵەخانەی گوندەکانی دەوروبەری شارۆچکەکە دەکەن. ئێران لەسەر هێڵی بوومەلەرزەکانە و بەردەوام لەژێر مەترسی بوومەلەرزەدایە. لە ساڵی 2003دا بوومەلەرزەیەکی بە هێزی 6.6 بە پێوانەی ڕەختەر لە شاری مێژوویی بام دەدات و زیاتر لە 26000 کەس بەهۆیەوە گیانیان لەدەستدا.